لەگەڵتان بەردەوام ئەبین، ئەمڕۆ یانزە ساڵ تێدەپەڕێت بەسەر جینۆسایدی ئێزدییەکان. لە ماوەی ئەم یانزە ساڵەدا لە ڕووی یاساییەوە چی کراوە بۆ ئەوەی کە ئەم کەیسە بە نێودەوڵەتی بکرێت، بۆ ئەوەی کە لە دادگا نێودەوڵەتییەکانا کاری لەسەر بکرێت، بۆ ئەوەی کە ماف بۆ ئێزدییەکان بگەڕێنرێتەوە، هەر نەبێ نەبێت بۆ ئەوەی کە لەم ڕووەوە تا ڕادەیەک ئەوان ئارامییەک لە دڵیانا دروست بێت، ئارامییەک لە زێدەکەیانا دروست بێت. کاتە بۆی کە لەسەر لایەنە یاساییەکەی ئەم کەیسە زیاتر زانیاری وەربگرین، بەڕێز پڕۆفیسۆر یاریدەدەر دکتور هونەر ئەمین، دکتورا لە یاسای نێودەوڵەتی لە لامان ئامادەیە. دکتور هونەر سڵاوت لێبێ زۆر زۆر بەخێر بێیت. سڵاو لە جەنابیشتان زۆر ئەزانین سپاس. کە هەر جینۆسایدی ئێزدیەکان لە ئێستایا لە لایەن هەندێک لە وڵاتانەوە، وڵاتانی ئەورۆپی ئەم وڵاتانە کە تا ڕادەیەکی زۆریش ئەبینین زلهێزە لە ئاستی جیهانا قسەیان هەیە بۆ وتن بە جینۆساید ناسێنراوە دانیان پیانراوە پیاناوە بەڵام هیچێک بۆ ئێزدیەکان نەکراوە لە ئاستی نێودەوڵەتیا بەڕاستی یاسا بەتایبەت لە لایەن هەرێمی کوردستان و هەر بۆ نمونە لە عێراق ئەبێت چۆن هەنگاو بنێت یاساناسانی ئێمە بۆی کە بتوانێت ئەم کەیسە لە ئاستی نێودەوڵەتیا بیوروژێنێت و کاری لەسەر بکا. زۆر سوپاس بۆ جەنابتان، سوپاس بۆ میوانداریە، سڵاو بۆ تەواوی شەهیدانی کوردستان، بۆ قوربانیانی تاوانی شەنگال. لە ڕاستیدا پرسیارەکای جەنابت گەلێک گشتگیرە، من دەمەوێت لە کۆتایی پرسیارەکەتەوە بچمەوە ناو بابەتەکە، ئەویش ئەوەیە بەڕێزت ئاماژەت بە بابەتێکی نێودەوڵەتی کرد. ئێمە قسە لەسەر تاوانی جینۆساید دەکەین بەو واتایەی کە ئەم تاوانە تاوانێکی نێودەوڵەتی بێت. چۆن دەکرێت مامەڵە لە ماوەی ئەم یانزە ساڵەدا چۆن دەکرێت مامەڵە لەگەڵ ئەم تاوانەدا کرابێت و چۆن دەکرێت باشتر بکرێت و هەنگاوەکانی ئایندە لەسەر ئەم لەم ڕوانگەیەوە چییە؟ تاوانی جینۆسایدی شەنگال کە ئێمە بەو ناوە ناوی دەبەین، ناچمە ناو ئەو تەفاسیلەی کە ئەمە تەواوی پێوەرە نێودەوڵەتیەکانی تێدایە وەکو تاوانێکی ترسناک، تاوانێکی نێودەوڵەتی، چونکە بە پێی ئەوەی کە لە یاسای نێودەوڵەتیدا بۆ دیاریکردنی تاوانێک وەکو تاوانی جینۆساید هەیە تەواوی پێوەرەکانی تیایە. باشە ئەمە دکتۆر بۆ ڕەنگە. هەموو پێوەرەکانی هەیە بەڵام خودی ئەو کەسانەی ئەم پێوەرانەیان داناوە دانی پیانانەن هەندێکیان. ئەمە ئەمە بابەتە سەرەکیەکەیە. ئێمە وەکو وتم دەبێت لە لە کۆمەڵگەی نێودەوڵەتیەوە ئەو دەوڵەتانەی کە ئێستا دانیان ناوە بەوەی کە ئەمە تاوانێکی جینۆسایدە، قسەکە لێرەیا ئەمەیە، بابی ڕەسمی بۆ داننان بە تاوانێک وەکو تاوانێکی جینۆساید، وەکو تاوانێکی نێودەوڵەتی جیاوازە لەوەی کە دەوڵەتێک بە تەنها بێ ئیعتراف بکات بە تاوانێک. چونکە ئێمە دەبێت ئەلەم ڕوانگەیەوە قسە لەسەر ئەمە بکەین. ئێمە دادگایەکمان هەیە پێی دەوترێت دادگای تاوانی نێودەوڵەتی. ئەم دادگایە لە ساڵی 1998 ەوە بە تایبەتی بۆ چوار تاوان جۆرە تاوان دروست بووە. یەکێکیان تاوانی جینۆسایدە، یەکیان تاوانی دژی مرۆڤایەتیە، تاوانی جەنگە، تاوانی دوژمنکاریە. ئێمە قسەمان لەسەر بەس جۆری یەکەمی ئەم تاوانەیە، ئەویش کە تاوانی جینۆسایدە. پرسیارە گرنگەکە لێرەیا ئەمەیە، بۆچی دەبێت ئەو دەوڵەتانەی کە ئەندامی ناو ئەم دادگایە بن، بێن ئیعتراف بەم تاوانە بکەن کە ئەمە تاوانێکی جینۆسایدە؟ کاتێک کە دەڵێین تاوانی جینۆساید، با لێرە یەک تۆز بۆستین، ئەویش ئەوەیە واتە ئەم تاوانە مەترسی لەسەر ئاشتی و ئاسایشی نێودەوڵەتی هەیە. بۆ دەبێت دەوڵەتێک کە ئەندامی ئەو دادگایە بێت، بێت بڵێ ئەمە ئەو تاوانەیە، بەڵام ئەو دادگای کە ئەو تێیدا ئەندامە، فشار لەسەر ئەو دادگایە دروست نەکات کە دادگاکەی ئیعترافی پێ بکات. بۆیە من دەمەوێت ئەوە بڵێم، ئەگەر ئەو دادگایە نەیاتە سەر خەت و ئیعتراف نەکات بەوەی ئەو تاوانە تاوانێکی جینۆسایدە، دەیان دەوڵەتی کەش ئیعتراف بەو تاوانە بکات، هێشتا نامانگەینێتە ئەو ئامانجەی کە ئێمە مەبەستمانە بۆ ئیعترافکردن بەو جۆرە تاوانە. جا ئەم تاوانە ئەگەر بڵێین دژی یەزیدیەکانیش نەبێت با گروپێکی تر بێ لەویا بێت، بەڵام مادام لەسەر خاکێکە پەیوەستە بە هەرێمی کوردستانەوە بۆ تەواوی نەتەوەی کورد گرنگە. بۆیە ئەم لەم خاڵە قانونیە تێبگەین. جا ئەمە ئەگەر وەکو وتم ئێمە چوار گروپ لە لە یاسای نێودەوڵەتیدا دیاری کراوە، گروپێکی نەتەوەییە، گروپێکی ئاینیە، گروپێکی نەژادیە، گروپێکی ڕەگەزیە. ئێمە زۆربەی کات کە سەیری یەزیدیەکان ئەکەین وەکو گروپێکی ئاینی، وەکو گروپێکی نەتەوەیی سەیریان ئەکرێت. بەڵام لەو کاتەدا لەو کاتەدا ئێمە دەبێت بزانین ئەگەر بەهەچ کام لەو چوار گروپە بێت بۆ کورد گرنگە بۆ کورد خاڵێکی وەرچەرخانە بۆ چونکە قسەکە ئەمەیە وەکو وتم بۆ تەواوی نەتەوەی کورد دەبێتە پارێزبەندیەک و ئیلتیزامێک لەسەر کۆمەڵگەی نێودەوڵەتی بەوەی کە جارێکی تر پارێزگاریکردن لەو خاکە و لەو گروپەی کە لەوێدایە لە ئەستۆی کۆمەڵگەی نێودەوڵەتییە، بەتایبەتی پێنج دەوڵەتی هەمیشەیی ناو ئەنجومەنی ئاسایشی نێودەوڵەتی کە ئێستا زۆربەی بڕیارە نێودەوڵەتییەکان، باش ناشڵێم زۆربەی، تەواوی بڕیارە نێودەوڵەتەکانی دنیا لای ئەو پێنج دەوڵەتەیە، ئەوان تەحەکومی پێوە دەکەن، ئەوان کۆمەڵە مافی تایبەتیان لە دوای جەنگی جیهانی دووەمەوە بۆ خۆیان لە ڕێکەوتننامەی نەتەوەیەکگرتووەکانە، لە پەیماننامەی نەتەوەیەکگرتووەکانە بۆ خۆیان دەستەبەر کردووە. بۆیە. ئەبێت بچینە ناو ئەو خاڵەی کە ئێمە دەبێت لە ڕووی مەبادیئی ئەخلاقییەوە، لە ڕووی پرەنسیپی نێودەوڵەتییەوە سوپاسی هەر پەڕڵەمانێک، هەر حکومەتێک، هەر ڕێکخراوێک بکەین کە ئەگەر چ تاوانی جینۆسایدی یەزیدەکان بێت یان هەر تاوانێکی تر کە لە مێژووی کورددا بەرامبەر بە کورد ئەنجام دراوە، ئیعترافی پێ بکەن وەکو تاوانی جینۆساید جێگەی ڕێز و دەستخۆشییە. ئەمە جگە لە پرەنسیپێکی ئەخلاقی هیچ لێکەوتەیەکی بۆ کورد نابێت. بۆی ئەم ئەم ڕاستیە یاسایانە وەکو خۆی بزانین بەڵام لە کوێیا دەیبێت یان ئەبێت دادگای تاوانی نێودەوڵەتی لە ڕێی داواکاری گشتی دادگاکەوە تەواوی ڕێکارەکان بگرێتە بەر ویان ڕێکخراوی نەتەوە یەکگرتووەکان لە ڕێی ئەنجومەنی ئاسایشەوە بڕیارێکی تایبەت دەرکات بۆ ئەوەی کە دادگایەکی تایبەتی نێودەوڵەتی بۆ هەر کەیسێک جا یەزیدیەکان بێت یان هەر گروپێکی تر کە لە کوردستانە تاوانی بەرامبەر کرابێت تەشکیل بێت بۆ بەدواداچوونی ئەو تاوانە واتە ئەمە پێی دەوترێت بڕیارێکی نێودەوڵەتی بۆ ئەوەی تۆ لەسەر ئەم بڕیارە بتوانیت بنیادی چی بنێیت؟ قەرەبووکردنەوەی ئەو گروپە، گێڕانەوەی بارودۆخی ئەو ناوچەیە بۆ پێش ئەنجامدانی تاوانەکە. جا ئیتر ئەمە هەرچی قەرەبووی مادی و مەعنەوی ئەگرێتەوە چ لەسەر خاکەکەی چ بۆ کەسەکان، دەبێت لە دوای ئەو بڕیارەوە چ ئەو دەوڵەتەی یان ئەو گروپەی کە تاوانەکەی ئەنجام داوە دەبێت پابەند بێت پێوەی وەیان بە پێی مادەی سێی ڕێکەوتننامەی ڕێگەگرتن لە تاوانی جینۆساید کۆمەڵێک گروپی تریشن کۆمەڵێک دەوڵەتی تر هەن کە پەیوەست ئەبن بە تەعویزکردنەوەی ئەو ئەو گروپەی کە تاوانەکەی بەرامبەر کراوە ئەوانیش هەمووی بەرپرسیار دەبن بۆیە دەبێت بڵێین ئەبێت کاری یاساییەکانی ئەم وڵاتەی ئێمە، کاری لایەنە پەیوەندیدارەکانی ئەم وڵاتەی ئێمە لە بەرزترین دەسەڵاتی تەنفیزییەوە و تەشریعی و قەزائی و هەموو زانکۆکان کە لەم وڵاتەیا هەیە هەتا دێتە سەر ناو خێزانەکانیش ئەگەر ئەم پرسە بە نیشتیمانی بکرێت ئەگەر ئەم پشت ئەم ئەم پرسە بە نەتەوەیی بکرێت ئەو کاتە تۆ دەتوانیت بڵێی کاتێک کە بڕیارێکی نێودەوڵەتی دەرئەچێت تەواوی لایەنەکان دەگرێتەوە وە بە پێچەوانەکەشی هەر ڕاستە ئەویش ئەوەیە هەر کاتێک لە ناوخۆ تەواوی ئەم توانایانە لە هەموو ئەو لایەنانەوە کە ئاماژەمان پێکرد یەکی گرت دەتوانین بڵێین دەتوانین لەسەر ئاستی نێودەوڵەتی ئەو خطوەی کە من باسم کرد بۆ دادگایەکی نێودەوڵەتی لە ڕێی دەوڵەتانی ئەندامی ناو دادگاکەوە ڕاستەوخۆ لە ڕێی خودی دادگاکەوە ببێتە فشار و بۆ ئەوەی ئەو دادگایە بتوانێت بە کارەکانی خۆی هەڵسێت ئەمە لەگەڵ هەموو ئەوانەی کە کۆمەڵێ کەموکورتی یاسایی، کۆمەڵێ بێویژدانی نێودەوڵەتی لەناو بنەڕەتنامەی دادگای تاوانی نێودەوڵەتیدا هەیە کە پێویستی بە تەعدیلکردنە. بۆیە دەکرێت ئێستا ئێمە ئاماژە بەوەش بکەین کە ئەو کەلێنانە چییە کە لەناو ڕێککەوتننامەی یان لەناو بنەڕەتنامەی ئەو دادگایە کە لەسەری بنیات نراوە بۆ ئێمەی وەکو کورد چییە؟ چونکە ئەبێ ئەمە لە ڕاستیشدا دان بنین بەو ڕاستییەی ئەگەر ئێستا من خاوەنی باشترین دەسەڵات بم لەم وڵاتەیا. باشە دکتۆر بمبورە لێرەیا پرسیارێک دێتە پێش یانی ئەگەر ئێمە ئەمڕۆ دانیشتین گفتوگۆ کەین لەسەر ئەم بابەتە بۆ چیە بۆی کە بزانین ئەم کەیسە بە کوێ گەیشتووە بەڕێزتان لە ڕووی یاسایەکەی قسەی لەسەر ئەکەن هەتا ئێستا ئەوە چەند ساڵێکە یانزە ساڵە تێپەڕیوە باشە هەرچی خەڵکی یەزیدیەکانە لەناو شەنگالە ئێستەش چاوەڕێی ئەوەکەن مافە سەرەتایەکانیان بۆ بگەڕێتەوە نەک مافە گشتیەکانیان کە ئەمە کە بەڕێز خۆت باست کرد لە ڕووی یاساییەوە ئەبێ خاڵ بە خاڵ کاری لەسەر بکرێ. دادگای نێودەوڵەتی پێویستی بەوەیە کە ئێمە لە نێو خاکێکا ئەژین پێڵێن عێراق. ئەوانیش بەشێکن لەم نەتەوەی ئێمە. ئەگەر ئێمە لە نێو وڵاتەکەی خۆمانەوە هەوڵ نەین و لە ڕێگەی پارێزەرەکانمانەوە لەم دادگایە نەک لە سێی هەشتا لەم دادگایە بەردەوام ئەم کەیسە نەکەینەوە، ئەو دادگایەش ناچێ بەدواداچوونی بۆ بکا چونکە ئێمە ئەمە کێشەی خۆمانە. تۆ لەسەر هەردوو ئاستەکە باست کرد هەم لەسەر ئاستی عێراق هەم لەسەر ئاستی کورد کاڵی بۆ کورد زۆر زۆر گرنگە ئەم ناوە بناسێنرێ ئەم جینۆساید لێ بناسێنرێ بەڵام بۆ کەم و کوڕی هەیە ڕێگریەکان چین بەربەستەکان چین ئایا خۆمانین ناچین بەدوای ئەم بابەتە یاخود چییە بێ هەنگاوی کە بنێین ئەمە پرسیاری کوڕێکی گەنجی یەزیدیە تاگاتە کەسە پیرەکانیش. زۆر باش با ئێمە لە خودی دادگاکەوە ڕێگریەکان باس کەین باشە دادگاکە کۆمەڵێ بەربەستی تایە کە بە بەرگی دەوڵەتە زلهێزەکان دووراوە بە نمونە ئەڵێ تۆ مادام دەوڵەت نیت بۆ نییە بێی لە دادگاکەی من سکاڵا بکەی یعنی بە نەس لە ناو بنەڕەتنامەی دادگاکەیا هەیە کەواتە تۆ وەکو کورد وەکو هەرێمی کوردستان ڕاستەوخۆ مافی ئەوە نییە بچیتە بەردەمی دادگاکە داواکە لێ وەرناگرێ ئەبێ چی بکەیت؟ ئەبێ بێیت لە ڕێی دەوڵەتی عێراقییەوە، دەوڵەتی عێراقی کەسایەتییەکی نێودەوڵەتی هەیە و ئەبێ ئەو لەگەڵ ئەو دادگایە مامەڵە بکات. دادگاکە ئەڵێ دەوڵەتەکەت ئەندام نییە لەناو دادگای لەناو دادگای تاوانی نێودەوڵەتییە. ئەبێ لێرەیا چی بکەین؟ دادگاکە ڕێگەی بۆ داناوە ئەڵێ باشە ناشبیتە ئەندام لەناو دادگاکەی منە، وەرە دان بنێت بە دەسەڵاتەکانی منە تەنها بۆ ئەو کەیسە. یانی ئەمە دوو ڕێگا، یانەوە تا ببیتە ئەندام، یانەوە تا بێی دان بنێی بە دەسەڵاتەکانی ئەو دادگایە بۆ هەر تاوانێک کە تۆ خۆت لەسەر خاکەی خۆت دیاریەکەی کە ئەنجام دراوە. ئەم دوو کارە ئەبێ کێ پێی هەڵسێ؟ ئەبێ دەوڵەتی عێراقی پێی هەڵسێ. باشە دەوڵەتی عێراقی تا ئێستا پێی هەڵنەساوە و ئەم کارە ناکات. ئەبێ چی بکرێت؟ کەواتە دێینە سەر ئەو بابەتەی کە چۆن هەر پرسێکی گرینگی کلێنێکس بۆ میوانە. نەتەوەیی لە هەرێمی کوردستان لەگەڵ دەوڵەتی عێراقیدا هەیە، دەبێت ئەم بابەتەش بەو جۆرە گرنگ بێت. هەرێمی کوردستان ئەمە بابەتێکی نەتەوەیی بێت کە هیچ کات سازشی لەسەر نەکات بەوەی کە فشارەکانی لەسەر دەوڵەتی عێراقی بە بەردەوامی هەبێت بۆ ئەوەی کە دان بنێ بە دەسەڵاتەکانی ئەو دادگایەدا ویان ببێتە ئەندام لەناو ئەو دادگایەدا. من بۆ زانیاری بەڕێزتان با ئەمەش هەر جارێکە جەختی لێ بکەینەوە هیچ کام لەو دەوڵەتانەی کە کوردیان بەسەردا دابەش کراوە ئەندامی ئەو دادگایە نین بۆ لەبەرەوەی ڕۆژێ لە ڕۆژان نەتوانێت کورد لە بەرامبەر ئەو دادگایە سکاڵایان لەسەر بکات ئەمە یەکێکە لەو کارانەی کە بۆ کورد بەردەوام دەبێت لە بەرنامەیا بێت و بەردەوام کاری لەسەر بکات خۆ ئەمە پرسێکی یاساییە و تۆ لە هیچ شەڕێکدا نیت یانی لە کاتی ئاشتیا داوای لێکەی کاکە بەر ئەندامی ئەو دادگایە چونکە ئەگەر با بڵێین دەوڵەتی عێراقی ئەمە نەکات بۆ ئێمە قورسە بچین بڵێن دەبێت ئێوە وەکو دادگای تاوانی نێودەوڵەتی ئەبێت تەعدیلی بنەڕەتنامەی دادگاکەتان بکەن ئەوان زیاتر لە سەد دەوڵەتن کە ئەندامی ئەو دادگایان ئێمە بابەتێکە قورسە بە نیسبەت تۆ بە نیسبەت نەتەوەی کورد بەڵام بۆ ئێمە ئاسانترە فشار لەسەر دەوڵەتی عێراقی بکەین بەوەی کە یان ئەبێت دان بە دەسەڵاتەکان یا بنێی یان ئەبێت ببیتە ئەندام لەو دادگایە کە ئەمە هیچ هیچ بارگرانێکی تیا نیە و کۆمەڵە ڕێکارە پەڕلەمان ئەیگرێت دواجار ئەدرێتە لایەنی پەیوەندیدار بە عیلاقاتی نێودەوڵەتی و کارەکە ئەچێتە بواری جێبەجێکردنی خۆیەوە بۆیە دەڵێین ئەگەر بابەتەکە تەنها لە سێی هەشت بۆ هەموو پرسەکانی تریش با بڵێین لە ئەو ڕۆژانەی کە بۆی دیاری کراوە ئەم بابەتانە نەبێتە بابەتێکی نیشتیمانی وەکو من سەرەتا ئاماژەم پێکرد کە ئەڵین بابەتی نیشتیمانی واتە دەبێت بەردەوام لە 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 کاتی دانوستانەکانا بەردەوام وەکو پرسێکی نەتەوەیی لە لە خوێندنا هەبێت لە توێژینەوەیا هەبێت دەعمی ئەو تاکانە دەعمی ئەو ڕێکخراوانە دەعمی با بڵێین دەسەڵاتی یاسایی هەر کەسێک کە بیەوێت لەسەر ئەم پرسە کار بکات پێویستە لەلایەن حکومەتەوە support بکرێت، پێویستە لەلایەن حکومەتەوە کارئاسانی بۆ بکرێت بۆی دەستی بگات بە دۆکۆمێنتەکان، دەستی بگات بەوە. واتە دەڵێین کەمتەرخەمی لەسەر بابەتەکە فرەلایەنەیە، بەشێکیان خودی کۆمەڵگای نێودەوڵەتی لێی بەرپرسە کە بنەڕەتنامەکان بەو جۆرە داڕشتووە، بەشێکیان خودی دەوڵەتی عێراقی بە دەرەجەی یەک لێی بەرپرسە و بەشێکیشیان ئێمە وەکو خودی کورد چ لەسەر ئاستی تاک چ لەسەر ئاستی دەسەڵات چ لەسەر ئاستی دەسەڵاتی یاسایی یاسادانان هەموومان بە چۆنەڵی بە پێی توانای خۆمان لێی بەرپرسین بەڵام بێگومان بە پێی دەسەڵاتەکان بە پێی شوێنەکان بە پێی پێگەکان بە پێی ئەوەی ئەو میکانیزمەی کە لە بەردەستایە بەرپرسیارەتەکان ئەگۆڕێ بۆیە ئەڵێین ئەگەر گەنجێکی یەزیدی ئەم پرسیارە بکات، ئەڵێین هۆکارەکان کە ناتواندرێت بەرەو پێش بچێت گەلێک زۆرن، بەڵام لەگەڵ هەموو ئەمانەدا چی گرنگە کە بۆی کە بە بڵێین بۆچی ئەم هەنگاوانە لەوێ من ئەگەر خۆمان لە شوێنی گەنجێک دانین لەو جێگەیە کە تاوانەکەی بەرامبەر کراوە چییە؟ بابەتێک هەیە پێی دەوترێت بابەتی عەدالەی ئینتیقالی، عەدالەی ئینتیقالی بابەتێکە کە لە دوای جەنگێک کە لە شوێنێکدا ڕوودەدات دەبێت ئەو شتە دەست بەجێ کاری بۆ بکرێت، ئەمیش چییە؟ بەوەی کە دەبێت قەرەبووی مادی و مەعنەوی، قەرەبووی شوێنی تاوانەکە، ڕێگەگرتن لە دووبارەبوونەوەی تاوانەکە، هەموو ئەو بابەتانەی کە پەیوەستە بە هەڵگرتنی ئاسەواری تاوانەکەوە دەبێت بگیرێتە بەر. دکتۆر هونەر، بەداخەوە ئێمە کە کاتێک سەیری کورد و مێژووی کورد ئەکەین ئەبینین چەنەها جارە جینۆساید لە هەقی کوردا ئەنجام ئەدرێت و ئەگەر بە قسەکەی جەنابت ئا ئەمە کارێکی یاسایی نێودەوڵەتی لەسەر نەکرێت یاڕەبی ئەمە نەبێ بەڵام هەر مەترسیەکە ئەمێنێ بۆ کورد کەواتە بەڕێزت باست کرد وتت لە ئاستە نێودەوڵەتیەکەیا ئەوان زۆر کەمتەرخەمن ئەگەر بەوان بێت هەر ئەبێ کورد وازی لێ بهێنێ لە کەیسەکە عێراقیشە لە بەرژەوەندیەتی هەر کورد دەستبەرداری بێت خودی کورد و یاساناسەکانی ئێمە. ئێستا وتت کە بەداخەوە لەم ڕووەشەوە تا ڕادەیەک کەمتەرخەمی هەیە، بەڵام لە ڕووی یاساییەوە ئێمە هەندێک جار ئەبینین بۆ بابەتەکانی تر یاساناسان لە هەرێمێکا بۆ نموونە توانیویانە یاساکان بگۆڕن، ئیعترافێک دروست بکەن بۆ خۆیان. ئەمە ئایا بۆ نموونە یاساناسی کورد ئەگەر بەرپرسیارانە و دڵسۆزانە لەسەر ئەم کارە بەردەوام بێت هەڵبا ئەتوانێ شتێ بگۆڕێ؟ تەبعەن گومانی تێدا نییە یەکێک لە کارە گرنگەکان کە پێویستە کاری لەسەر بکرێت ئەویش لە ڕێی یاساناسانەوەیە چۆن تا ئێستا قانونی یاسای سزادانی عێراقی بە نەس مادەیەکی تیا نییە ئاماژە بە تاوانی جینۆساید بکات ئەمە یەکێکە لەو کەلێنانەی کە. زۆر جار لێرە و لەوێ قسەی لەسەر دەکرێت کە ئەمە پێویستی بە جوهدێکە کە کێ دەیکات؟ تەبعەن بێگومان دەبێت پەڕلەمانەکان پێی هەڵسن، چ پەڕلەمانی هەرێمی کوردستان بێت، چ پەڕلەمانی عێراقی بێت، کە ئەمە زۆر جار لە ڕێگای توێژینەوەکانیشەوە کاری لەسەر کراوە وەکو ناوەندێکی ئەکادیمی بەوەی کە بۆ باشترکردنی یاسای سزادان و بۆ ئەوەی بتواندرێت لە ناوخۆدا زیاتر ئیهتیمام بەم بابەتە بدرێت، دەبێت یاسایەکمان هەبێت کە ئاماژە بەوە بکات کە پێناسەی بە پێی واقعی عێراقی پێناسەی تاوانی جینۆساید بکا و ئەو شتانە چیە کە بە تاوانی جینۆساید دائەندرێ و کارانە چیە کە بە تاوانی جینۆساید دائەندرێ و سزای ئەم جۆرە تاوانەش چی دەبێت. چونکە کاتێک کە تۆ لەسەر ئاستی کۆمەڵگەی نێودەوڵەتی یاسایەک تێ بۆم بابەتە زۆربەی دەوڵەتەکان هاتوون لە ناوخۆشیانە پێناسەیەکی نوێیان بۆم تاوانە کردوێتەوە جا هەندێک کات ئەم پێناسەیە فراوانترە لە پێناسە نێودەوڵەتییەکە، چونکە بەپێی ئەو بارودۆخەی کە لە دەوڵەتەکەدا ئەگونجێ و هەندێک کات پێناسەکە چۆن ئەڵێی بەرتەسکترە لەوەی کە لەسەر ئاستی نێودەوڵەتی بوونی هەیە. بۆیە یاساناسان، ئێمە کاتێک کە قسە لەسەر یاساناسان دەکەین دەبێت بیرمان بێت یانی دەسەڵاتی یاسادانان لە عێراقیش و لە هەرێمی کوردستانا پەڕلەمانە. جا ئەگەر کەسەکە یاسایی بێت یان یاسایی نەبێت، بەرپرسیارێتی دانانی یاسا بۆ هەر بابەتێک لە ئەستۆی ئەوانە. بەڵام بێگومان لە دەرەوەی ئەوانیش دەسەڵاتی دادوەری و تەواوی یاساییەکان جا چ لە زانکۆکان بێت یان لە دادگاکان بێت دەتوانن ڕۆڵی بەرچاویان هەبێت لەم بابەتانە ئەویش چۆن لەو ڕوانگەیەوە کە ئاماژەم پێکرد دەکرێت دەقێکی یاسایی بۆ ناو یاسای تاوانی عێراقی زیاد بکرێت پێناسەی تاوانی جینۆساید سەر لە نوێ بکاتەوە بە پێی بارودۆخی عێراقی، بە پێی بارودۆخی عێراق و هەرێمی کوردستان و بە پێی ئەو لێکەوتە خراپانەی کە لە ئەو تاوانانەی کە لە ناوچەکاندا ڕوویان داوە. چونکە بیرمان نەچێت وەکو جارێکەش تاکید لەوە ئەکەمەوە زۆربەی کات کە باسی تاوان لە کوردستاندا دەکرێت یەکسەر پەنجە بۆوە ڕادەکێشن کە ئەم ناوچەیە بە حوکمی ئەوەی کیانێکی سەربەخۆی نییە، دەوڵەتێکی سەربەخۆی نییە زۆر جار ڕووبەڕووی ڕەخنەی نێودەوڵەتی لەو بابەتە، بەڵام کە تۆ لەسەر ئاستی ناوخۆ توانیت لە یاسای خۆتدا ئەم بابەتە جێ بکەیتەوە، دەتوانی بڵێی ئەمە هەنگاوێکە لەو هەنگاوانەی کە دەبێت بە نیشتیمانی بکرێت، چونکە کاتێک کە لەسەر ئاستی ناوخۆ شتێک دێتە ناو بابەتە یاساییەکانەوە، ناو دەقە یاساییەکانەوە، ئەمە بە هەنگاوێکی گرنگە بۆ، چونکە وەکو هەر تاوانێکی تر ئەو کاتە کەسێک ئەگەر نکوڵی بکات لەسەر ئەنجامدانی ئەم تاوانە، نکوڵیکردن مەبەست چییە؟ یانی ئێمە دەزانین وەکو لە مێژووی کوردستانە کۆمەڵە تاوانی ترسناک بەرامبەر بە کورد ئەنجام دراوە. بەداخەوە دەڵێین کە زۆرێک لە دادوەران و زۆرێک لە یاساییش هەیە لەم بابەتە ئەڵێ ئەو تاوانە تاوانی جینۆساید نییە، ئەو تاوانە تاوانی دژی مرۆڤایەتی نییە کە بەرامبەر بە کورد ئەنجام درا، ئەو تاوانە چی و چی ئەمە ئەمە ڕەنگە لە لە دەرەوەی تێگەشتنێکی یاسایی نێودەوڵەتی بێت لەسەر ئەم تاوانانە، بەڵام ئەگەر لە ناوخۆدا تۆ دەقێکت هەبوو توانی بە جوانی پێناسەی ئەم جۆرە تاوانانەت بۆ بکا، ئەو کاتە بەرچاوڕوونی هەم بۆ یاسایی هەم بۆ غەیری یاسایی لەسەر ئەم تاوانانە لە کوردستانا ڕوون دەبێتەوە. بۆیە بە تاکید یاسایەکان دەتوانن ڕۆڵی بەرچاویان لەو بابەتانە هەبێت. دکتۆر بابەتێکی کە هەیە بە تایبەتی بەڕێزتان لە نێو ناوەندە ئەکادیمیەکانە ئێمە لە نێو هەرێمی کوردستانە با لەم چوارچێوەی خۆمانە بین چونکە زۆرینەی تاوانەکان ڕووبەڕووی خۆمان بوونەتەوە بەڕاستی خاوەنی کۆمەڵی تاوانی گەورەین کە ئەمانە کەیسی گەورەن ئێستاش بە دڵخۆشیەوە من ئەمەیان ئەمەیان بە دڵخۆشیەوە باسەکەم هەندێ لە تاوانبارەکان ماون ئێستا یەکێ لەوانەی کە بۆتە جێی باس و جێی سکاڵا و وەکارکردنی کۆمەڵێک کەس لەسەر ئاستی تاکەکەسی خۆی بۆ نمونە خاتوو شاناز ئیبراهیم محمد کە هەموو ئەو کەسانەی ئەنفال کرابوون جارێک تر بێنەوە ناو نیشتیمانی خۆمان ئەو کەسانەی تاوانبارن ئەبێ بە سزای خۆیان بگەن تەنانەت خەڵکەکەی خۆشیان ئەوانەی کە تاوانیان بەرامبەر کراوە بێن سکاڵا بکەن باشە یانی ئێمە لەسەر ناوەندە ئەکادیمیەکانمان چەند گرنگە ئەم کەیسە جارێکی تر پیاداچونەوەی بۆ بکرێ دکۆمێنتارەکان کۆکرێتەوە گوێ لە خەڵکی ناوچەکە خۆی بگیرێ ئێمە خۆمان وەکو کرد یەکەم جار پێویستە لە ڕووی ئەکادیمیەوە خۆمان کۆکەینەوە ئەنجا خۆمان پێشکەشی دەوڵەتی عێراق بکەین کە ئەوان پاڵپشتیمان بن بۆی لە دەوڵەت یاسا نێودەوڵەتیەکانا ئەم جینۆسایدە بناسێنێ. لە ڕووی زانکۆکانەوە تا چەند گرنگە کار لەسەر ئەم بابەتە بکرێ؟ زانکۆکان تەبعەن ئەبێ ئەو ناوەندە ئەکادیمیە گرنگە بن کە هیچ کات پرسی تاوانەکانی ئەنفال و تاوانی یەزیدیەکان و تەواوی ئەو تاوانانەی کە بەرامبەر بە کورد کراوە فەرامۆش نەکرێت. چۆن دەکرێت فەرامۆش نەکرێت؟ ئەویش لە ڕێی سەنتەرە توێژینەوەکانەوە کە ئێستا لە زۆربەی ناو زانکۆکاندا بوونیان هەیە. ئەم سەنتەرانە دەکرێت بەردەوام پاڵپشتی خۆیان چ بۆ خوێندکاران، چ بۆ مامۆستایان، بۆ توێژەرانی دەرەوەی زانکۆکان دەرببڕن بەوەی کە مادەی پێویست و کەرەستەی پێویستیان بخەنە بەردەست چ وەکو سەرپەرشتیاری توێژینەوەکان بێت، چ وەکو ئەو دۆکۆمێنتانەی کە بەردەستیان ئەکەوێت، هانیان بدەن بەوەی کە زۆرترین توێژینەوە ئەنجام بدرێت و هانیان بدەن بەوەی کە ئەو کەسەی بتوانێت باشترین توێژینەوە لە مەجالەکەدا ئەنجام بدرێت تەعویز بکرێتەوە جا بە هەر جۆرە لەو تەعویزە زانستیانەی کە بوونیان هەیە. ئەمە لە لایەک، لە لایەکی تر لە ناوەندە زانکۆییەکاندا دەکرێت ئەم مادانە بە تەواوەتی بکرێنە مادەی خوێندنی قۆناغەکانی زانکۆ، بەوەی کە لە قۆناغی یەکەمی هەر بەشێکدا بێت دەکرێت سەرگوزشتەیەک لەسەر مێژووی کورد و لەسەر ئەم جۆرە تاوانانە کە بەرامبەر بە کورد ئەنجام دراوە و گرنگیشە بکرێت. و گرنگیشە بکرێت و بۆ زانیاری بەڕێزیشتان یانی لە زۆربەی نەک لە زۆربەی لە چەند زانکۆیەکا لە کوردستانا ئەو ئەو هەنگاوە جێبەجێ کراوە ئێستا یانی وەکو مادەیەکی ئەساسی تاوانی جینۆساید دەخوێندرێت کە ئەمە هەنگاوێکی زۆر زۆر باشە بەڵام ئەم شتانە ئەگەر سەپۆرتێکی باشی سەرەوەی لەسەر نەبێت وردە وردە هەم مامۆستا هەم خوێندکار لەم بابەتانە هێواش دەبێتەوە لەگەڵ ئەوەدا کە لە لە زۆربەی ناوەندەکان لەسەر ئاستی دکتۆرا، لەسەر ئاستی ماستەر، لەسەر ئاستی توێژینەوەی بەکالۆریۆس ئێستا لە سەر تاوانەکانی ئەنفال و سەر تاوانی دژی یەزیدیەکان و سەر تەواوی ئەو تاوانانەی کە بەرامبەر بە گەلی کورد کراوە توێژینەوە دەکرێت. بەڵام لێرە دەبێت هەڵوێستە لەسەر چی بکەین؟ ئایا وەکو ناوەندێکی ئەکادیمی کە بەم کارانەی خۆیان هەڵدەسن ئیشی ئەوان تەنها توێژینەوەکەیە، بەڵام دواجار لایەنی پەیوەندیدار دەبێت بێت بەدوای ئەوەیا بچێت چۆن لەسەر تەوسیاتەکان، چۆن لەسەر دەرەنجامەکانی ئەو توێژینەوەیە پێویستە کارەکانی خۆیان جێبەجێ بکەن. لێرەیا دەبێت ئاماژە بەوە بکەین کە لێرەیا کەموکورتێکی زۆر زۆر هەیە. لێرەدا ئەو خاڵە دێتە پێشەوە کە دەڵێین زۆرێک لەم توێژینەوانە لەناو ڕەفەکانی کتێبخانەکانە، لەناو زانکۆکاندا ماونەتەوە و کاریان لەسەر ناکرێت، یان دەکرێت بڵێین لە ناو دەچنە ناو ڕەفەی کتێبخانەکانی مۆنۆمێنتەکانیشەوە، بەڵام وەکو پێویست هێشتا لە ئاستی پێویستدا نین و لایەنی پەیوەندیدار نایەت لەسەر دەرەنجامەکانی کار بکات، چونکە گومانی تێدا نیە هەموو توێژینەوەیەکی زانستی کۆمەڵە دەرەنجامی گرنگی دەبێت و دەکرێت گوێشی لێ نەگیرێت، بەڵام دەکرێت بەدواداچوونی بۆ بکرێت چۆن بتوانین ئەگەر خراپیەکی تیا چارەسەر بکرێت. ئەمە لە لایەک، لە لایەکی تر بەڕێزت ئاماژەت بە یەک خاڵی زۆر زۆر گرنگ کرد ئەویش ئەوەیە کاتێک کە ئەم تاوانانە ڕووەدات ئەم تاوانانە پرۆسەیەکی دوور و درێژە ئەم تاوانانە لێکەوتەکەی ڕەنگە دوای 50 ساڵی تر لەسەر نەتەوەکە لەسەر خێزانێک لەسەر کەسێکی تایبەتتر دەربکەوێت ویان لە ئەنجامی ئەو تاوانانەی کە کراوە دوای سە ساڵ شوێنەواری ئەو تاوانەی کە چۆنەڵێ قوربانەکانی تێدا شادراوەتەوە دەربکەوێت ویان دوای چەندین ساڵی تر ئەو کەسانەی کە بەشدار بوون لە تاوانەکانە ڕاپێچی بەردەم دادگا بکرێن و بدۆزرێنەوە هەروەک ئەوەی کە ئێستا لە کوردستاندا دەگوزەرێت یانی جێگای ڕێز و دەستخۆشیە کە خانمی یەکەمی عێراق یانی ئەوە یەکێکە لەو مژدە گەورانەی کە ئێمە ئەتوانین بڵێین وەکو ئەوەی ئەگەر کەمێک لەم لەم مەجالەدا چۆنەڵی ئەسپی خۆمان تاو بدەین کار بکەین لەم مەجالەیە ئەمە یەکێکە لەو شتانەی کە دەکرێت بڵێین لە بەرامبەر دادگایەکی نێودەوڵەتی یەکێک لە باشترین دۆکۆمێنتەکان کە دۆزینەوەی کەسی تاوانبار بۆ ئەوەی کە ئیعتراف بکات لەسەر شاردنەوەی شوێنی ئەم قوربانیانە کە چۆن تاوانەکەیان بەرامبەر ئەنجام دراوە، ئەو دەسەڵاتەی کە ئیعازی داوە بەوەی کە چۆن لەگەڵ دەستگیرکراوەکاندا مامەڵە بکرێت و ئەو جۆرە ئەشکەنجانەی کە لەناو لەناو زیندانی نوگرە سەلمان و زیندانەکانی ترا کراوە بکرێتە واقع و بە بە سەوت و سوورە و بە نووسین بگەیەنرێتە تاک بە تاکی ئەم نەتەوەیە، چونکە ئەمانە هۆکارن بۆ بە نیشتیمانی کردنی تاوانەکە، ئەمانە هۆکارن بۆ ئەوەی کە تۆ جیلی ئایندە تێبگەینی لەوەی کە ئێستا کە قسە لەسەر ئەوە دەکرێت کە دەسەڵاتێکی زۆرداری دکتاتۆری ئەوە لەناوبراوە، ئە بەمانە وای پێ وتراوە، ئەگەرنا ڕەنگە تەنها بە قسەکردن نەتوانرێت ئەم ئامانجە لە ناو کۆمەڵگەی کوردی و لە ناو خێزانی کوردیدا جێگەی بکەینەوە، بەڵام بە دەرخستنی ئەم جۆرە کەسانە و خودی خۆیان قسەکردن لەسەر ئەو تاوانانەی کە ئەنجامیان داوە، چونکە ئەگەر ئێستا ئێمە لەسەر تاوانەکانی ئەو جۆرە کەسانە قسە بکەین کە لە ناو دادگە لە ناو زیندانەکانا ئەنجامیان داوە، ڕەنگە بە چەندین سەعات نەتوانین لەسەر ئەم بابەتانە ڕوونکردنەوە بدەین، بەڵام کاتێک کە خۆشی لەسەر ئەو هەنگاوانە، ئەو تاوانانەی کە ئەنجامی داوە قسە بکات، ئەمە هەم لە ڕووی یاساییشەوە کاریگەری زیاترە و هەم لە ڕووی چوونە ناو کۆمەڵ و لە ناو لە بۆ تێگەشتن لە تاوانەکەش کاریگەری زیاترە بۆیە دەکرێت ئەوە بڵێین لە باشترین دۆکۆمێنتەکان کە ئێستا بوونیان هەیە دەستگیرکردنی ئەو تاوانبارەیە کە لە زیندانی نوگرە سەلمان کە بە دڕندەترین چۆنەڵێی کەسی ناو زیندانەکە ئەژمار دەکرێت و لەسەر زاری خۆیانەوە لەسەر زاری ئەو زیندانیانەی کە لەوێ بوون قسە لەسەر ئەو تاوانانە دەکەن کە ئەم کەسە بەرامبەریان ئەنجام دراوە بۆیە دەڵێین بۆ بەنێودەوڵەتی کردنی ئەم تاوانە، ئەمە یەکێکە لەو هەنگاوانەی کە زۆر گرنگە، بەڵام چۆن بکرێت مامەڵەی لەگەڵدا بکرێت؟ وەکو ئاماژەم پێکرد، ئەمە یەکێکە لەوەی کە دەتوانیت لە ڕێگەیەوە شکۆ و ڕێز بۆ کەسوکاری قوربانی بگێڕیتەوە. ئەمە یەکێکە لەو هەنگاوانەی کە دەکرێت لێیەوە کۆمەڵگەی نێودەوڵەتی بێنیتەوە سەر بابەتەکەی بەوەی کە بڵێیت ئەو بنەڕەتنامانەی کە ئێوە هەتانە کەلێنی تێدایە، من ئێستا تاوانبارێکم هەیە کە دەستی بە سەدان و هەزاران ڕۆڵەی بێتاوانی ئەم نیشتیمانە سوورە، بەڵام ئەوەتا نازانم لە بەرامبەر چ دادگایەکی نێودەوڵەتی بتوانم دادگایی بکەم بە ئەنجومەنی نەتەوە یەکگرتووەکان، بە ڕێکخراوی نەتەوە یەکگرتووان و ئەنجومەنی ئاسایشی ئەو دەوڵ ئەو ڕێکخراوە بوترێت ئەمە یەکێکە لەو تاوانبارانەی کە دەستی هەیە لە تاوانی ئەنفالدا بەبێ ئەوەی لە دوای با بڵێین لە دوای دەستگیرکردنی سەرکردەکانی پێشووی ڕژێمی بەعسەوە ئەمە یەکێکە لە دیارترین ئەو دۆکۆمێنتانەی کە لەبەر دەستمانایە بۆ بە نێودەوڵەتی کردنی ئەم بابەتانە. بەڵام من لێرەیا سەرنجی بەڕێزتان بۆ یەک خاڵی گرنگ ڕادەکێشم. کاتێک کە کۆمەڵگەی نێودەوڵەتی نایەوێت بۆ ئەم بابەتانە بێتە سەر خەت، کەلێنەکە لە کوێوەیە یان بەربەستەکە لە کوێوەیە؟ مادەی سێی ڕێککەوتننامەی ساڵی 1948 ئەڵێت، هەر کەسێک ئەم کارانە بکات لە تاوانی جینۆسایدا، ئەوە وەکو ئەو کەسەی کە تاوانەکەی ئەنجامداوە بەرپرسیارە. ئەویش چییە؟ ئەڵێ ئەگەر کەسەکە تاوانی جینۆسایدی ئەنجامدا ئەوە وازحە و یاسایەک هەیە لەسەری، ئەڵێ ئەگەر پلانی ڕاستەوخۆ و ئاشکرای دانا بە مەبەستی ئەنجامدانی تاوانی جینۆساید، ئەگەر هاندانی ڕاستەوخۆ و ئاشکرای کرد بە مەبەستی ئەنجامدانی جینۆساید، جا چ ئەم هاندانە لە ڕێی کەناڵەکانی ڕاگەیاندنەوە بێت، لە ڕێی ڕۆژنامەکانەوە بێت، بۆی کە بووبێتە هۆکار بۆ ئەنجامدانی تاوانێک، وەکو کەسی سەرەکی تاوانبارە. ئەو کەسەی هاوبەشی بکات لە ئەنجامدانی تاوانی جینۆسایدا، جا بە ناردنی چەک بێت، بە ئاڕاستەکردنی هەر شتێک بێت، وەکو وەکو کەسی تاوانباری سەرەکی تاوانبارە. ئەم دەوڵەتە زلهێزانە لێرەدا دەترسن لەوەی کە کاتێک کە تاوانبارێکی لەم جۆرە دەترس دەستگیر دەکرێت، ئیعتراف بکات لەسەر بەشداریکردنی ئەو دەوڵەتانە، بۆیە کۆمەڵگەی نێودەوڵەتی پێویستی بە زەختێکی زیاترە لەسەر لە ڕێگەی دەوڵەتی عێراقییەوە، لە ڕێگەی فشاری ناوخۆییەوە بۆی کە بتوانێت دادگایەکی نێودەوڵەتی دروست بکات، ئەگەر نا وەکو وتم ئەو بەربەستانە لەسەر ئاستی نێودەوڵەتییەوە بە ئاسانی نایەنە سەر خەت بەوەی کە دادگایەکی نێودەوڵەتی لەبەر خاتری نەتەوەی کورد بۆ ئەو کەیسانەی کە لە کوردستانا هەیە دروست بکەن. زۆر زۆر سپاس بۆ سپاس بەڕێزت دکتۆر دکتۆر هونەر بۆ زانیاریەکانت چەندە جێی دەسەکانت خەمە خۆش بێ سەرکۆ زۆر زۆر سپاس بێگومان ئەوەی ئەبینین کە لەمەڕ بەڵێ. تاوانێکی لەم جۆرە جینۆسایدێکی لەم جۆرە کۆمەڵکوژیەکی قەبارە گەورەی لەم جۆرە ئەم هەموو کەمتەرخەمیە هەیە. بەداخەوە دکتۆر لە ڕووی یاسایەکەوە هەموو خاڵە وردەکانی بۆ ئێمە ئاماژە پێ هیوادارین کە کاری لەسەر بکرێ من هەر لە سەرەتاشا وتم ئێمە وەکو کورد زۆر تاوانمان بەرامبەر کراوە بەڵام بەس با ئەو ڕۆژە بیرمان نەکەوێتەوە کە ئەو ڕۆژەی تاوانەکەی تیا ئەنجام یانی بتوانین ئەم کەیسانە هەم لەلایەن کەسانی وەکو دکتۆر و بەڕێز و شارەزا لە بواری یاسا لە ڕووی یاسایەکەوە کاری لەسەر بکەن وەک کوردیش ئێمە بتوانین جەختێکی تەواو بکەینەوە لەسەر دەوڵەتی عێراقی بۆی کە بتوانێ ئەمە بە دادگای نێودەوڵەتی بناسێنێ بۆی کە کاری لەسەر بکەن. دووبارە سپاس بۆ تۆ دکتۆر. دەسەکانت خۆش بێت. خۆشەویستان.